السلام عليكم سلاوي فاي يورا لبين راني عزيزي كانالي بيكاس جي دي هاو غيان امرو هاتوين لا بشي ديمي ماينكرافت لروجي ديم دا هاتوين بو ام فيليج جوانا كحشتركة من تيدا دوزيو ويشتاكا ابي حشتركة لمناو بيكواني كوا كواني حشتركة من حشتركة من لمناو بكريا قرتبو ابي لي ما بي لو يكات اوتا كاتي لي دور كوتا توا اسا هاتوين هنه جنم و هرچي شتيان هيا ليان ادزين و هروها فيليجر اكيش لغل خومان عبين و بو مالكي خومان ولان بو هوايم كا پتاتيان هيا زور پيوستن با توي پتاتا هيا پتاتا و جزر انجا پتاتا و جزر اندس كيو بو اي بي چينم لمالكي خوما ولان باور ناكم هيا بيت من واحب بويتم كنه هم بيت بجرب خوين بازارب خوین لگوندکیان به میوانی شوگلوی امینی نوا یا ساکش حالاسین پیخه فکری خوامن پیخه چند عشایرانو دستوشی عشایرانو گرد زوگ باشه پیخه پیخه فکری خوامن ابی نیسا کمالک شد لمی ادزین بانمونه هچین لم برج گوریی که هیانا لم تاور گوریه زاین لم ایچانین لم تاور گوریه پی اچه لناو چیستکی سروا پتاته یکی لیوی باب چینا سروا والای پتاته لینی بسان گنمی لیا والام قینا پتاته که هرچونه به دست مانا که بیده لرینی پتاته کن للای ویلیجر کن بیان لحشونه گیتر قبلی چیستی تریان نبی بلام پیویسی که زور من بمانه هیم امانه هر همونی بیا برین لگه خوامانه ایسا لو اینکش من بشکید والای غلط من کده و من بکارینه ایسا که لو ویلیجر جوانانه که سیر مانه کن بونمونه او ای بین بو مالکی خومن حالا هم زهره با هنی دزیگه من تاوکیم رنگیشه بچین بو شوینه ملوانه که و بایو من ملوانه که لیه مانه و نزدیکه لیمی و زور نزدیکه بچین هنی هین کوکینه و برد کوبکینو با دیزاین کردنی سقفی خانو کمان کوگا کمان کوگا کمان که درست من کردو دیزاین اکی براسی ایویت برام نازم ایا لوی با برم یا خون برنگی سپی بدم ل بلوک کانو بیکم شوازه با او بلین کوگا کوگا که با جوان بکم و سلمه اشتوانیه بیبین تنها اوت من چی مانوی؟ ویلیجر اک مانوی جا ویلیجر نزیگ آوکا وستا به کوانه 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 یکی لی ویلیجر اکم نزیگ آوکا وستا به بو اوی هیلاک من نکد به هاتو چو کردن هیلاک نبین یلا ابی ویلیجر ارم نو بکوا او تان ایکا خودی باشه یالا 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 یه وقت اشکیم با خواهی گوره ایسا بوی اشکیم باز لبه رو چیده دره و دی بوده رو دی دی یالا نه غلط من کرد نه بو هر و آسانی به جیبی الام دی بشکی سه ویلیجر الکترو برم نزدیک هوا که بیا هر همون یه چه لشون یکی تره والسی اخد تورم مکن امش بشکینم بخوایا ایسا هر همون یشکینم پس لبروی بیشکانی من جیبه جیب که بخوا چوی درو وره وره با چو خوشتی برا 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 آو اه او گیان برد من لگل خو من آو ریان ام ویلیجره اوین و مالاکی خو منو اگرین ولاتن خوش ویستان او گرین و با مالاکی خو من ویلیجره که من هینا لگل خو منا ایسا اچین پیش هموشتک ویلیجره که سیسمی که خیلی بوده انیم بای مالی بید لدوی مالی بونی
پێویستە خواردنوشتێکیان بینێ بۆ ئەوەی زیادکەن ڕێژەیان زیادکە بۆ نمونە ئیسە بە سیستەمێک لەوێ دانین ئەم حەزیە چێتە سەر لە حەزت لەسەر ماڵیە بێ یەکسەر بە سیستەم سۆری داوای لێبوت نەکەم بەو خوایە زۆر خەجاڵەتم ببوورە برا گەورەی وەرەوە سیستەمەکەتە وەرە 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 تە سیستەمی بینی لەمێ تووڕەیە تۆڵە لێمان سیستەمێکی کوانیە سیستەمەکەی بێ بۆ دانمەوە ئەمە سیستەمەکە دیت وەرە سیستەمەکە بەرە کێشەمان نییە ئەوەکە ئەوەمانی هێنایەوە اینجا بچینە و شتانی کە هێناومانە بیچێنین بۆ منە پێویستە ئەم تورە بچێنین تورمان هێناوە تورەکە بچێنین بۆ ی خواردن بدەین بە ویلیجەرەکان بۆ کاتی پێویست پێویستیمان بۆی خواردنیان پێ بدەین و ئەو شتانی هێناومانەتەوە بە هەڵی گرین لێنێ ئەمەمان هێنایەوە ئەمەمان هێنایەوە ئەمەمان پێیە ئەمانە هەڵگرین ئەوانەی کە پێویستیشمان پێ نییە هەر هەمووی دانین ئەم خاکە نازەمانەوێت چیلکەمانی هێلکەمان ناوێ بامبوومان ناوێ ئەومان ئاسنمان ناوێ گۆشتمان ناوێ ئەم سێوەش بە هەڵگرین پێ ئەچێ ماڵیمان کردبێ زای ماڵی بووە یا ماڵی نەبووە بە ئەوەنە لە دوور داینین یەڵا وەڵای هەستەکەم هینێک ئیشێکشی بۆ دانم ئەو پارچەی کە هێنا بوومەوە لە زەویەکەی خۆیان بڵین لە ڤیلەیجەکە ئەمە کارتۆگرافی تەیبڵەکە ئەوەی بۆ دانم هەستەکەم یعنی زووتر ماڵی بێت بۆ منە ئیشەکەی بۆ دانین یەڵا دێوەرە ئیشەکەت بگۆڕە تەورەکە بێنم وەرە دەی کاکە وەرە وەرە بە تەمای بڕیتەوە بەخوای گەورە نایەڵم بە زۆر زۆر بە زۆرت بم یەڵە بچۆی شەکەت گۆڕە دەی بچۆی شەکەت گۆڕە بچۆی شەکەت گۆڕە دەی سەرکەوە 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 سەر ناکرێ بە زۆر سەر ناکرێ يعني تاك حلوة ألم داينين باشا شون بيقورين بصة خوارني كي بيبدين آوا ورا ورا دي هاي ايه سداني ايه كتخوار دي وش القروة هاي اتشاكم غازين هابيه سیستەمەکەشی لێمێە ئەنی هەموو شتێکی هەیە دە کێشەی چییە نازانم دەبخەوە کاکە دەبخەوە بوومە فلیم بەدەستێ و مەعقول نییە من پارتێ کامل خەریکم بەم ڤیلیجەرەوە کاکە تازە بە تازە وەڵاهی نایەڵم بخەوی وەڵاه نایەڵم بخەوی دەی ئەوە نەئەن لە تۆ عینادترم مادام لە بەیانی ئەمە خەریکم ئیشێ دەمێت ڕۆژە کاملم بەمەوە خەسارت کرد وەرە وەرە دەی وەرە بۆ ئیشەکەت هەر نایەتە سەرەوە لەڵی بچم تەورەیەکی لێدەم بیدەمە سەریا بیکوژم ئەمرت نەمێنێ مانە یەک تۆستر بپڕینەوە بۆی زیاتر باڵایان بەرزتر بێ کۆمەڵێکی زۆر زۆر تێگەشتووە زیاد لە حەدیش باڵایان بەرز بووە هاوڕێیان هیوادارم لە کۆمنت بۆم بنووسن لە پارتی داهاتوو بچم چی بکەن ئێوە سێری ماڵەکەمتان کردبێتە تا ئێمەرە گەشتە بێتن سێری ڤیدیۆکە بکەن هیوادارم هیوادارم لە کۆمنت بۆمی بنووسن کە لە پاتی داهاتوو خەریکی چی بن بە جدی کە دێمە ناو پێشوی بێمە ناو جیهانی ماینکرافتەکەوە ڕۆژەی زۆر لە مێشک مایە زۆر جارش ئەینووسمەوە بە سێرەکەی ئەوانی کە لە مێشکی خۆم دایانم هێشتا زۆر زۆر بووی ئای بۆ نمونە بچم بە دوایی وحشەکانە
چۆن ئەڵێ خەریکی زۆمبی کوشتم بم شتێکی وانیە نازانم خەریکی چی بم بە جدی بە جدی زۆر جا تووشی و حاڵەتە ئەبم کە نازانم خەریکی چی بم وەکو ئیسە کە ناچوومە ڤلیجەرێکم هێناگە نازانم خەریکی چی بم ئێستا کە ڤیدیۆکە داخەمەوە بڵێن کە ڤیدیۆکە کۆتایی بێ بێتم خەریکی خانووەکانە بم یە وڵای خۆش نییە بۆ ڤیدیۆدا چاوەڕی کەن ئێوە بزانە من چۆن خانووەکان دروست دەکەم چونکە دوانم دانێکم دروست کرد لەگەڵتانە ئەوە بوو نووسیمان خانی ویلیج من درست کرد لردی من درست کرد شده اوه پارتی ویدیو که بجدی هسته کم یعنی او کافی به بایی که ایو تیه بگیرم که چون مالکم درست کرد و هسته کم او نبسی به اصلاش مادم باسی او نبس بود من کرد هم قامشانه او نبسی کرد با من کرده تو تقریبا لو 34 دانه 64 به ئەم سێ چوارش دانە شەست چوارێ لەوەی سیچل دانە پلانکی بامبومان بۆ دروست بکات بزانین چەند دانەیە وەڵا زۆرە ڕێژەی زۆری بۆمان کۆ کردێتەوە 52 دانە لەمە کەواتە زیاتر لە 64 104 دانە پلانکی بامبووی بۆمان کۆ کردەوە زۆر باشە ئینشاءەڵا لە پارتی داهاتوو ئەلەم خانووە یان لەوەی بەسیت دەستکاریە بچووکی تێدا بکەم ئەم خانووە و بە چواردەوری ئەم ناوچەی ئەیسڕێنم و هەتاگاتەوە ئەم خانووەی تر هەر بۆیە پارتی ئێستاکە کۆتایی بەم پارتە دێنم لە پارتی داهاتوو دەست دەکەین بە زیادکردنی ڤیلیجەرەکان ئەویشە چم سێری یەک دوو ڤیلیجەکەم بزانم لە کوێ پەتاتۆشتم دەستەکە بۆ خواردنێکی گێزەر و پەتاتەم دەستکرد خواردنێکی زۆریان بۆ بەرهەم بهێنم ئیسپادێکی باش لە ڤیلیجەرەکان بکەم بارێ لە دابینە کۆتایی ڤیدیۆی ئەمڕۆمان هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێ لایکی ڤیدیۆکە بکەن سەبسکرایبی کەناڵەکە بکەن هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ بێ